یارەکانی پاڵەوانەتی تێنسیانەکانی کوردستان لە شاری هەولێر دەستی پێکرد. 16 یانە بەشداری کردووە کە سەرجەم پارێزگەکانی کوردستان لە یارەکانی یەکەم ڕۆژیش زۆربەی یانە بەهێزەکان سەرکەوتنیان تۆمار کرد. یاریەکانی پاڵەوانێتی تێنسی یانەکانی کوردستان لە شاری هەولێر و لە یاریگاکانی یەکێتی تێنسلقی هەولێر دەستی پێکرد. 16 یانەی سەرتاسەری کوردستان بەشداری تێدا کردووە. یەکەم پاڵەوانێتی یەکێتی تێنسی کوردستانە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. چاوەڕێ دەکرێتن کەوە منافسەکی زۆر بکرێتن لە بین یانەکان و یانەکان بەڕاستی لە هەموو شارەکانی هەرێمی کوردستان بەشداریان کردیە. هەتا لە هەڵەبجە و لە سلێمانی و لە کەرکووک و لە دهۆک و هەشت یانە یعنی نیوە یانەکان لە شاری هەولێرە و یانەکانی تریش ئی شارەکانی تری هەرێمی کوردستانە. یاریزانی زۆر باش باشترین یاریزانەکانی هەرێمی کوردستان بەشداریان کردیە. چاوەڕێ دەکرێت کەوە ملانێکی بەهێز لە نێو یاریەکان بکرێتن. داوا لە یانەکان بکەین کەوە زیاتر پشتگیری یاریزانەکان بکەن. یاریزانەکان بەتایبەتی ئی شارەکان کە هاتوونە یعنی پێویستیان بە پشتگیری دارەیە چونکە دەمینێنەوە لێرە سێ ڕۆژ. چاوەڕێ دەکرێت وەکو باسم کرد یاریزانی باشیان هەیە یانەکان بەڵام پێویستیان بە پاڵپشتیە. یانەکان بەسەر چوار کۆمەڵا دابەشکراون بە شێوەی خول ڕووبەڕووی یەکتر دەبنەوە. یەکەم و دووەمی هەر کۆمەڵەیەک دەگاتە قۆناغی هەشت. لە یاریەکانیش یانەکان سێ یاری بەرامبەر یەکتر ئەنجام دەدەن. سەرەتا یاریەکی تاک و دواتر یاریەکی جووت و کۆتا یاریش تاک تاوەکو براوە یاری نێوان هەردوویانە یەکلا ببێتەوە. من خۆم عومەر تەحسین وەکو یاریزانی یانەی نیشتیمان کە پارتوانیمان پلەیەکەم بەدەست بێنین. ئەو ساڵەش ئامادە باشیەکی تەواومان کردووە بۆ ئەوەی بتوانین دیسان پلەیەکەم بەدەست بێنینەوە. وابوو لەگەڵ سەرمەدی چووینە تورکیا گەشتێکی ئەنتالیامان کرد. توانیمان لەوێ گەشتێکی باش بکەین یعنی لە بۆ ڕاهێنان و ئەزموونێکی باشمان بینی یاریزانی نیودەوڵەتیمان بینی لەوێ و ئێستا هاتینەوە ئێرە بەشداری بتوانمان کردووە و بە هیوای بەدەستهێنانی پلەی یەکەم ئەمڕۆ توانیمان یاری یەکەم ئەنجام بدەین. لە خوای بەزیاد بتوانیمان هەر سێ یاری ببەینەوە لە یاری فەردی و زەوجی و فەردی سێمیش ببەینەوە. پاڵەوانتیەکە لە ئاستێکی زۆر بەرزدایە، یاریزانی زۆر باشی تێدایە. 16 یانە بەشداری کردیە. ئێمەش وەکو نادی هێندرێن خۆمان باش ئامادە کردیە. ئینشاڵا نەتیجەمان زۆر باش دەبی. ڕۆژانە لە چوار کاتی جیاواز یاریەکانی پاڵەوانێتیەکە لەسەر هەردوو یاریگای یەکێتی تێنسلقی هەولێر ئەنجام دەدرێن. لە یەکەم ڕۆژی یاریەکانیش زۆربەی یانە بەهێزەکان توانیان سەرکەوتن تۆمار بکەن. یانەی نیشتیمان پاڵەوانی دوای وەشانی پاڵەوانێتیەکەیە دوای ئەوەی وەرزی ڕابردوو لە یاری کۆتایی لە یانەی هەولێری بردەوە. حسەن حەمەد کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.